ویندداره کان کرد انجمدارانی تیرورکردنی کاو گرمیانی دستگیر بکن و بدرینه دادگاه و سزا بدرین. وکو نارضایتیک برانبر با تیرورکردنی روزنامه نوس کاو گرمیانی ژمارە لا ڕۆژنامە نووسانی شاری کەرکووک گرتبوونەوەیەکی ناڕەزایییان ئەنجام دا و باتوندی ئیدانەی ئەو کارانەیان کرد کە بەرامبەر بە ڕۆژنامە نووسان دەکرێت و داواکار بوون لایەنی پەیوەندیدار هەرچی زووە ئەنجامدەرانی ئەو تاوانانە دەستگیر بکات. دیارە ئێمەش هاوشێوەی ڕۆژنامە نووسانی دیکەی شار و شارچکان دیکەی کوردستان ئیدانەی تیرۆرکردنی هاوکار و هاوپیشەمان کاوە گەرمیانی دەکەین و لە هەمان کاتشدا داوا لە دەسەڵاتداران دەکەین کە ئەوان ئەدعای ئازادی ڕادەبرین و پاراستنی مافی مرۆڤ و بەبەردەوامی باس لە ئەزموونی دیموکراسیەتی هەرێمی کوردستان دەکەن کە چی لە ناو ماڵەکەی خۆیدا ڕۆژنامە نووسێک شەهید بکرێت، تیرۆر بکرێت و بکوژانشی وەک بەرزەکی بانان بۆی دەربچن. بەڕاستی دەسەڵات لێی بەرپرسە، بەڕاستی دەسەڵات لێی کەم تەرخەمە و پێویستە لەسەر دەسەڵاتداران هەوڵی تەواوی خۆیان بدەن بۆ دۆزینەوەی یاخود ئاشکراکردنی بکوژانی کاوە گەرمیانی. ڕۆژنامە نووسان داواکاریش بوون دەسەڵات و بەتایبەتی یەکێتی نیشتیمانی کوردستان لێکۆڵینەوەی جددی لەو ڕووداوە بکەن و لە ڕێگەی دەستگا ئەمنیەکانیانەوە تاوانباران لە هەرجێک بن ئاشکرا بکرێن و بدرێنە دادگا. یشتی و حزبێکی سۆشال دیموکرات کە لە ناوچەی گەرمیانە حزبێکی بەعدەڵە دەستە بە پێی کۆی پۆست ئەمنیەکانی ژێر دەسەڵاتی ئەوایە بۆیە بەرپرسیارەتێکی ئەخلاقی و مێژوویی لەسەر شانە کە ئەبێ بەزووترین کات بکوژانی شەهید کاوە گەرمیانی بدۆزێتەوە و چیتر ڕێگە بەوە نەداهێزێک یان لایەنێکی سیاسی موزیادی سیاسی بەسەردا بکات کە ئەو لە ئێستا لەوە نیگەرانە دەبێت بەرامبەر بۆ ئەو هەوڵ بدات لە نزیکترین کاتە بکوژانی شەهید کاوە بدۆزێتەوە. دیارە یەکێتی نیشتیمانی کوردستان سنووری ئیداری سلێمانی زۆر لە شارەکانی تر ئازادی ڕادەبرینی تیا هەڵقوراوە چونکە یەکەم ڕۆژنامە نووسی ڕۆژنامەگەری ئازاد لە سنووری یەکێتی نیشتیمانی کوردستانە بەرپا بووە. بۆیە من پێم وایە بڵێن دەستنیشانکردنی یان ناوهێنانی یەکێتی نیشتیمانی کوردستان لەم کەیسەیە بۆوە گەڕێن موانێ کە هەر ئەوە نەبێت کە لە سنووری یەکێتی نیشتیمانی کوردستان ئەو کار ئەنجام براوە هیچی تر نەبێت. بۆیە من لێرەوە داوای یەکێتی نیشتیمانی کوردستان و دەستگا ئەمنیەکانی سەرب یەکێتی نیشتیمانی کوردستان و پۆلیس و سەرجەم دەستگا ئەمنیەکانی تر ئەکەم کە چیتر یعنی زۆر زووتر هەوڵدەن بۆ دۆزینەوەی ئەم کەیسە، دۆزینەوەی بکوژی شەهید کاوە گەرمیانی. ڕۆژنامە نووس کاوە گەرمیانی کە سەرنووسەری گۆڤاری ڕایەڵە و پەیامنێری هەفتەنامەی ئاوێنەیە شەوی پێنجی دوانزەی 2013 لە قەزای کەلار لەلایەن چەند چەکدارێکی نەناسراوە لەبەردەم ماڵەکەی خۆیدا بەبەر چاوی دایکەوە تەقەی لێکراو بۆیە شەهیدێکی دیکەی قەڵەم. هاوکار مستەفا، کەناڵی یاسمانی کەرکووک. هەوڵەکان بۆ پێکهێنانی لیستێکی یەکگرتووی لە نێوان لایەن و حزبە کوردستانیەکان لە کەرکووک بەردەوامەوە و بڕیارە ڕۆژی یەکشەمە لە